باشی بەخوا تۆ زۆر قسە خۆش دیاری بۆیە ویستە بڕۆی. بابا نا وەڵا قسەی خۆشی چی کا قسە خۆش شتێکی خۆشم بۆ باسکەن. وەڵی چ بارانێکی خۆش باری بەس لە بۆ لافاوەکە بڕێک ناخۆش بوو. بەداخەوەی هەندە شوێنی چەمچەماڵوانەی گرتەوە بەداخەوە بەس هەولێر جەوەکەی خۆش بوو بارانەکەمان زۆر بەدڵ بوو ئەو دوو لەخوا ڕۆژە بەزێ. بارانەکەمان زۆر بەدڵ بوو الحمدللە ئیشەڵا بارانی الحمدللە بە ڕەحمەتە بێ. ان شاء الله ناوی ان شاء الله بەڕێزت چییە؟ مامۆستا سوارە شێخ بزێنی خەڵکی هەولێرم. دەی لەشت ساغ بێ. مامۆستایت؟ بەڵێ. مامۆستای چ دەرسێکی؟ مێژوو زانست بنەڕەتی نا پسپۆڕی زۆر گرنگ نییە لە ئیمە دایمەن دەگۆڕێت. بەڵێ لەشتان ساغ بێ سەرکەوتوو بن ئیشەڵا. سپاس سەلامەت با بیت. بچمە لای ئەو کاکەیەش سڵاو لێ بێ. سلاو لە تۆش سپاس. ناوی بەڕێزێ؟ زۆزک. مامۆستا زۆزک. بەڵێ بەڵێ. لەشت ساغ بێ. ئەو لە یەک مەکتەبیش دەوامەکەن؟ نا وەڵا نا. ئا وەمزانی لە یەک مەکتەب دەوام بەس ئەکەن. برادەرین زۆر لەگە یەکین. چەند ساڵە برادەرن؟ وەڵا دە 12 ساڵە. هاوڕێی بەوەفا. بەڵێ ئیشاڵا. خوا لێکتان نەکا ئیشەڵا. مەمنون لەگەڵ ئێوەش. چ یادگاریکی خۆشتان هەیە بەیەکەوە کە قەت بیرتان ناچێتەوە؟ وەڵای گەشتمان زۆر کردیە لەگە یەک خواردنمان لەگە یەک زۆر خواردوە. خۆتان دروستتان کردوە خواردنەکان؟ لە سەفران جار جار دروستمان کردوە بەڵێ. کامتان دەستاوتان خۆشترە؟ وەڵا مامۆستا زۆزک باشترە. چی دەزانی دروست کەی مامۆستا؟ زام گۆشت سۆر کەمەوە. بەس گۆشت سۆر کەیتەوە دیارە زۆریش حەز لە گۆشتە. لە گۆشتی خۆشتر هەیە؟ نەوەڵا زۆر خۆشە بە تایبەت بە برژاوی و بە تشری بوو برسیمان بوو باسمان کرد. دە ئیشەڵا لە خزمەت دابین. زۆر مەمنون نانمان خواردووە دەست خۆش بێ بەس ئەوەنە بە خۆشی باستان کرد گاڵتەتان لەگەڵاکەم سەرکەوتوو بن ئیشەڵا مامۆستا گیان. جەنابتمان دیت ئەو ستافە و تەلەڤیزیۆن تەلەڤیزیۆنی تەلەڤیزیۆنی دیمەن. دیمەن بەڵێ سپاست دەکەم بەرنامەی مایکە سوورەکە. مایکە سوورەکە یان سۆرەکە؟ سۆرەکە. من سلێ من خەڵکی سلێمانیم لە ئێمەڵێن سوور بەڵام ئێوەڵێن سۆر گوڵی فەرقی سۆر. نییە. ئێمە قەڵەوی دەکەین. گوڵی سۆر. گوڵی سۆر. ڕۆز. Yes. Yes, rose. Good. Thank you. مامۆستا گیان لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ وەڵاهی ئەگەر هەت بزانم خۆشە دیارێکم بدەنێ شتێکی باشە. بەسەرچاو بەسەرچاو ئەگەر ئەکید. نەزانمیش قسە ناکەم و هیچ نا نا ناڵێم. هاوکاریتان ئەکەم ئاسانکاریتان بۆ کەم پێم خۆشە ببنە خاوەن خەڵات بەس ئەبێ شتێکی خۆشم بۆ باس کەن بەسەرهاتێکی خۆش با تۆزێ پێ بکەنم هیچ پێ نەکەنیوم. مامۆستا زۆزە کچی بەجێ نایەتەوە ئێستا. حەزمان لێ بزانین سوالەکە چی ئاسان بوو بەس. بەسەر چاو من ناڵێم ئیختیارتان ئێمە بۆشتان ئاسان ئەکەم زۆر زۆر بۆتان ئاسان ئەکەم بەس ئەبێ شتێکی خۆشم بۆ باس کەن. جا ئوستای سوال بکە تەجروبە بکە بزانم سوالەکە چییە هەتا باشە پرسیارتان لێکەم تیمساح دەتوانێت چەند ساڵ بێ خواردن بژی؟ تیمساح چەند ساڵ بێ خواردن بژی؟ بەڵێ اختیاریشتان ئێمە پێم خۆشە ببنە خاوەن خەڵات دوو ساڵ چوار ساڵ شش ساڵ. زۆرەکەی باشتر نییە؟ کەمەکەی باشتر. دوو ساڵ. تۆ دەڵێی دوو ساڵ. پرسیارێکی لەم بکە. پرسیارێکی تر لە تۆ بکەم؟ نا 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 مامۆستا. شەشەکەی بڵێ. ئەم دەرێم شەش دەبێ قاتری تۆ دەڵێی شەش ئاخر ئەبێ هەردووکتان لەسەر یەک وەڵام ڕێ بکەون مامۆستا. شخصە چیە کو دەبی؟ ئاخر بە یەکەوە برادەر. شەش گەلە زۆرە. برامە بە دیموکراتیەتیە. برامە بە دیموکراتیەتیە. شەش ساڵ گەلە زۆرە. دووەکە بە دووەکە. ئەوە مامۆستا گۆتی دوو. تۆش دەڵێی دوو. ئەمش دەرێم دوو. ڕاست. تەواوە. مستەقر بوون لەسەر دووەکە. دەستان خۆش بێ وەڵامەکەتان ڕاستە بوونە خاوەن خەڵات. دەستت خۆش بێ فەرموون ئەوە خەڵاتی ئێمەیە بۆ بەڕێزتان دەچنە Texas Chicken لەوێ بە free نان دەخۆن باسی خواردنمان کرد ئێ ئێ بەسەر چاو تەواو ئەوە دەچن نان دەخۆن هەردووکتان بە free باشە ئەوە بۆ هەردووکتانە سپاستان دەکەین دەستان خۆش باسی خواردنمان کرد وتم با کارتێکی خواردنیان بەمێ زۆر مهمە خواردن بەخوا دیارە حەز لە خواردنی خۆشە لە خواردن حەز لە خواردن دیارە لە هەیکەلی دیارە لە ماڵەوە چ خواردنێکی ماڵەوە زۆر زۆر بەلاوە خۆشە خێزانت چ خواردنێکی زۆر خۆش دروست دەکات؟ زۆر حەز لێیە. مامۆستا دەرێ دۆڵمەم زۆر حەز لێیە. دۆڵمە. دۆڵمەی هەولێریان تایبەتە باسیەکەن دایم مەڵێن زۆر زۆر تایبەتە. ئادی کوتەوە پراسی لە من دادەنێن چی لە من دادەنێن ئەڵا کە خۆشە برسیتانە ئێوەش نەکەم برسیتان یا تازە نانمان خواردووە بەداخەوە. نیوەڕۆ بە خۆشتر بوو. نیوەڕۆ بە دەچوو لە خزمەت دادەبوو. بە قوربانم خزمەت لە ئێمەوە. ئینشاڵڵا لە خزمەت زۆر مەمنون مامۆستا گیان باشە دەی شتێک ئەوە خەڵاتەکەتان بردەوە شتێکی خۆشم پێشکەشکەن شتی خۆش بەسەرهات نوکتەیە یادگارێکی خۆش وەڵڵاهی یادگاریمان زۆرە نوکتەی خۆش بەسەرهاتی زۆرمان هەیە بەس ئێستا و دەما شتێک کە بیرتان نەچێتەوە ها هەر کاتێ بیرتان نەکەوێتەوە پێکەنینەتان گرێ زۆرمان وامان لێیە ئینسان زۆر نوکتی هەیە لەو ویژدانی ئینسانی بەس. دەگەی حەدەکی هەزام لۆ نایە ئەو دەبی چەند دەبیتەوە ڕاست دەکەی. ئەو ساڵ کۆبوونەوەمان بوو لە قوتابخانە منداڵەکان بەڵێ خواردنیان هێنابوو ئەمنیش نەمدەزانی چ بکەم هەر ئەوی دەهات قاپێکی دەینا دەیگۆ بخۆ بابە پێم ناکرێت هەموو دێ تووڕە دەبین نەخۆی هەموو لە تەنیشتم دانابوو قاپەکانیان لەبە خاتریوان هەر یەک و هەندەکم لێ خوارد. یاخوا خاتری خۆش ڕۆژێکی بێ. خۆش بوو ئەو ڕۆژەی. هەر لە خۆشیا بن ئیشەڵا هەموو کاتێ بە خۆشی سەلامەت بی کۆببنەوە. بەڕێزی زۆر سوپاس مشەڕەفی مامۆستا گیان ئا، لەشتان ساغ بێ زۆر خۆشحاڵ بووم لەگەڵ ئێوەی بەڕێزدا ئەمەش قسەم ئەمەش کرد. ئەمەش خۆشحاڵین زۆر سوپاس سوپاسی دەکەم. جەنابت دەکەین زۆر سوپاس. ان شاء الله هەر سەرکەوتوو دەبی و دەستان خۆش بێ. بەرنامەکەت لە قۆناغە وەرە قۆناغێکی باشە زۆر مەمنون ئیشەڵا پشتیوان بەخوای گەورە زۆر سوپاستان ئەکەم سوپاستان دەستان خۆش دەکەین بێ دەستان خۆش. لەشتان ساغ بێ کاتێکی خۆش خواتان سپاس لەگەڵ. بۆ دیاریکەشتان. نۆشی گیانتان بێ و عافێتان بێ سپاس زۆر سوپاس سەلامەت مامۆستا گیان سپاس خواتان لەگەڵ. سپاس.